بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. لە بەدواداچوونی ئەو فەرموودانەی کە باسی لەیلەت القدرەکە، دەرئەکەوێت کە شەش ئەرک هەیە موسڵمان پێویستە لە شەوانی لەیلەت القدرە ئەنجامیان بدا. یەکەمیان ئەوەیە شەو نوێژ بکات، شەو نوێژ، لەبەر ئەوەی فەرموودەیەک لە صحیحی بوخاریە هاتووە: من قام ليلة القدر إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه، واتە هەرکێ شەو نوێژ بکات لە لەیلەت القدرە، ئیتر ئایا تەراویح بێت یان تەهەجود بێت، قیام، ئەوە اللە تعالی بە ئیمان باوەڕی پێی هەبێت و چاوەڕوانی ئەجر و پاداشتیش بێت، ئەوە اللە تعالی هەرچی گوناهی هەیە لێی خۆشە بێت. هەروەها دوعاکردن، دوعاکردنیش یەکێکە لەو ئەرکانەی کە پێویستە لەو شەوانە ئەنجام بدرێت، لەبەرئەوەی دایکمان عائیشە اللە لێی ڕازی بێت فەرموویەتی بە پێغەمبەر صلی اللە علیه وسلم: ئەگەر من گەیشتمە لەیلەت القدر و زانیم چ شەوێکە بڵێم چی؟ پێغەمبەر صلی اللە علیه وسلم پێی فەرموو: قولی اللهم انک عفو تحب العفو فاعف عني. وشەی کەریم لە ئەم حەدیثە صحیح نییە، بەڵکو شاذە و هەندێک ئەڵێن ئەسڵی نییە، بۆیە تەنها یعنی لەسەر سوننەت بڕۆین باشە بڵێین اللهم انک عفو تحب العفو فاعف عني، نەک اللهم انک عفو کریم تحب العفو. و پارێزگاری کردن و ئەنجامدانی فەرزەکان، ئەگەرچی لە هەموو کاتێکا ئەوەمان لێ داوا کراوە، بەڵام لە شەوی لەیلەت القەدرا زۆر زیاتر جەختی لەسەر کراوەتەوە، وەکو لە حەدیثێکی قودسیا هاتووە: وما تقرب إلي عبدي بشيء أحب إلي مما افترضت عليه. هەروەها یەکێکی تر لە ئەرکەکان، ئەرکی موسڵمان لە لەیلەت القەدرا ئەوەیە نوێژی عیشا و بەیانی لە جەماعەتا بکات، لەبەر ئەو حەدیثەی کە لە صحیح مسلم هاتووە، پێغەمبەر صلی الله علیه وسلم فەرموویەتی: من صلى العشاء في جماعة فكأنما قام نصف الليل ومن صلى الصبح في جماعة فكأنما صلى الليل كله. هەرکێ نوێژی عیشا لە جەماعەتا بکا وەکو ئەوەیە شەوەکە نیوەی ئەو شەو نوێژی کردبێ لەو شەوە، وە هەرکێ نوێژی بەیانیش لە جەماعەتا بکا وەکو ئەوەیە درێژایی ئەو شەوە ئەو شەو نوێژی کردبێت. ئەرکێکی تریش بریتیە لەوەی کە کۆشش بکات و هەوڵ بدات و خۆی هیلاک بکا لە عیبادەتا. دایکمان عائشە اللە لێی ڕازی بێ فەرموویەتی: كان النبي صلى الله عليه وسلم إذا دخل العشر شد مئزره وأحيا ليله وأيقظ أهله. واتا کاتێک کە ئەچووە 10 ڕۆژی ئەخیری ڕەمەزانەوە چی ئەکرد؟ شد مئزره، شد مئزره ئەڵێن دوو مەعنا هەڵەگرێ، یەکێکی ئەوەیە ئیعتیزالی خێزان و ئافرەتی کردووە و دوورکەوتۆتەوە لێیان، ئیعتیکافی کردووە. یەکێکشی ئەوەیە یعنی چۆن بڵێ قۆڵی لێ هەڵماڵیوە و خۆی یەکلا کردوتەوە بۆ عیبادەت و خۆی تون و تۆڵ کردوتەوە بۆ ئەنجامدانی عیبادەت و بۆ نوێژ و شەو نوێژ و دوعاکردن. و أحيا ليله، شەوەکانشی زیندووە کردەوە، نەئەخەوت باچی بە عیبادەت، بە شەو نوێژ، بە دوعا. وأيقظ أهله، هەروەها خێزانەکانشی هەڵەسان بۆ هەمان ئەنجامدانی هەمان ئەو ئەرکانە. ئەمەیشە لە بوخاری و موسلیمە هاتووە ئەم فەرموودە. لە مەسەلەی ئیعتیکافیش ئەویش یەکێکە لە ئەو ئەرکانەی کە موسڵمان ئەتوانێ لە ئەو شەوانە ئەنجامی بدات، وەکو لەو فەرموودە هاتووە: كان رسول الله صلى الله عليه وسلم يعتكف في كل رمضان. پێغەمبەر صلی الله علیه وسلم وەکو لە صحیح بوخاری هاتووە لە هەموو ڕەمەزانێکا ئیعتیکافی ئەکرد. بۆیە ئیعتیکافیش کەسێک بتوانێت ئەویش سوننەتێکە لە سوننەتەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم کە زیاتر لە شەوانی قەدرا و لە 10 شەوی ئەخیرا ئەنجامی داوە. وصلی اللە وسلم وبارک علی محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا.